بینەران و بیسەرانی تلویزیۆنی ئیسکرا ئەو کاتە و باش سلێمانی سیگارچیم بەشی دووەمی بەرنامەکەمان لە ڕوانگەی نوێ لەگەڵ بەڕێز نیسانی نەودینیان درێژە پێدەنی بەشی وەڵمان لەسەر ئێران و ئیسلامی سیاسی دانا بەشی دووەم بۆ لەو مەقتەعەدا دوای 42 ساڵ کە ئەوە حیزبانە لە کوردستانن فشاریان بۆ دێنیا لە سایتی تەسنیمدا باقری تهدیدی کردووە کە لە سوۆسیال میدیاشدا هەیە کە ئەوانە نابێت ڕادیۆیان هەبێ نابێت تلویزیۆنە نابێت فعالیت بکەن ئەوانە داوا لە حکوومەتی هەرێم دەکا کە ئەوانە بەئیسلا دەرکیان پێدا بخا وەک لە مجاهدین لە ئەشرەفی منتەقلیانکردن بۆ ئەڵمانی زەختیان لەسەردا بنێ پرسیارەوەی بۆ دوو مەقتەعەدا ئەوە یەک پرسیاری ئەوڵ پرسیاری دووەم ئەوەیە کە بۆ ڕئیسی لە تەواوی ئەو ئوستانانەدا کوردستانی هەڵبژاردووە بە عنوانی ئەوڵین سەفەری داخلی ئەوڵین سەفەری خارجی چوو تاجیکستان و بە ئیسلام مقامی دکتۆرای افتخاریاندایە کە بۆ خۆی دیکرد ئەمە 6 کلاسم سەواتەیە بۆ خۆی دەڵات دەڵێ مشکلە سەواد نییە بەهەرحاڵ ئەوەی بڵێم کە ئەو هەموو زەختەی بۆ دەخاتە سەر خەڵکو و دەیهێوێ یعنی ئاخرین بەرگی بەرەندەی ئیسفادە لێ بکەوەنە نیسان نێودنیان بەخێر بێەوە بۆ بەرنمەکە وەچی ئیشارەم پێکرد لە مقدمەکەدا ئەوڵی سوال ئەوەیە کە بۆ دە شەرایەتێکی وەک ئەو ڕۆدا کە لە بەشی ئەوەڵدا بە دروستی باست پێکرد ئەو هەموو ئاعترازی کە لە جامعدا هەیە 96 و 98 و خوزستان و بلوچستان و کوردستان و ئیسفەهان و نەویدی ئەفکاری و تومازی ساڵحی و ئەو هەموو فشارە هاتووە ماڵباختەکان بازشەستەکان معەلیمان ئێستەیە هاتووە کوردستانی هەڵبژاردەوە فەرموو بە سڵاوێکی مجەددەدەوە تەشەکورێکی زۆر سەمیمان و مجەددەدەوە لە تۆ هاوڕێ خۆشەویستم سولەیمانی سیگارچی وە سڵاوێکی مجەدد و گەرم بۆ بینەرانی ئەم بەرنامەیە ئەگەر ئیجازە بدەی بە مەسەڵێک دەستی پێ بکەم بەرنامەکەمان ئەویش بە دروزی شارۆ پێ کرد کە ڕئیسی وەختێ ئەوەڵین سەفەری خارجی خۆی لە تاجیکستانە دەست پێکە دوکتەرایکی پێدەن مەسەڵێک لە ناو کۆمەڵانی خەڵکا دوو ڕۆژە هەیە ئەڵێن لە تاجیکستانە وەکو پشکەڵ مەدرەکی دوکترا بڵاوەکەنەوە کە هەر ئەوە نەبووە بۆ ئەحمەدی نژاد بووە بۆ کەسگەری تر بووە ئەلبەتە ئەوەی شاڵێن هەر لە ناو ئەو تەنزوو بێسا قسانەوە ئەکرێت بێسا جەفەنگ لێدەن مردم ئەڵێن 6 مانگ بەلەوە غەنی ئەشرەف غەنی سقووتکە بەویش دوکترای افتخاری درا در سورەت ئەمە بووەسە مەسەڵێکی جەفەنگی نوعی دوکترای ڕئیسی تا تبدیل بێ بە ئۆتۆریتەیەک بۆ ئەو لە جامعەوە لە نەزەری کۆمەڵانی خەڵکەوە چون ئەوە نازە میزانی قاتڵبوونی ڕئیسی بەرجەستەیە مردم فۆریە بێ جەفەنگێک بێسان تەنزێک بۆ ئەم مەسەلە دروستکە مەسەلەکە لە مۆردی کوردستانەوە ئەقلیمی کوردستان و حەمەڵاتێکە ئەخیرەن دەستی پێ کردووەوە بە قەوڵی ئێوە ئیشارەتان کرد حسێنی باقری فەرماندەی کولی ستادی لەسانی وای مسلحی حکوومەتی ئیسلامی باسی کردووە کە ئیدامەیە دەن و تهدیداتێکی کردووە کە من تکراری ناکەمەوە ئێوە ئیشارەتان پێ کرد ئەوەڵەن تازە نییە بەڵام دوومەن بە نەزەری من لە شرایەتێکی تازەترە ئەم تهدیداتە ئیدامەیە بێ کە ئەگەر قەبلەن بە عەمەڵیاتگەرێکی مەقتەعی تەواو بوو وا دیارە ئەم ڕاتەسینیان گرتووە بە نۆعێکتر ئیدامە بدەن ئیسە دەلیلەکەی پێتان دەڵێم دەلیلەکەیشی مۆقعیەتێکە کە لە مەنتەقەی خاوەرمیانە ئەساسن ئێمە زانین دوای هاتنی ڕئیسی سیاسەتێک خودی ڕئیسی ئەیلامی کرد ئەوە بوو کە ئەهمیەتێکی زۆرتر بە مەسئلەی سیاسەتی حکوومەتی ئیسلامی لە خاوەرمیانەدا بەتایبەت باسی کردبوو لە کشوەرگەری وەکو ئەفغانستان پاکستان عێراق سووریا و تورکیە و مەناتق بۆ دەلیلە کە لەوێ حکوومەتی ئیسلامی تا 1 مانگ لەوە پێش
و لە دەورەی ڕۆحانی و پێشتریش زەرەباتێکی بە نەزەر من و ناکامیهایەکی سەنگینی دووچار بوو. بەو دەلیلە ئیسلامی سیاسی بۆ هەموو مەخارجە واکردی سپای قودس و بەدر و ڕەمەزان و حەشتی شەعبی و نیروهای حزبوڵایی لە لوبنان و لە فلستین و لە سووریا دەستی پێکرد و سازماندەیی کرد و میلیاردها دلاری خەرج کرد لەگەڵ ئوفولێک ڕوبەڕوو. بەڵام ئێستا دوای پاشەکشەیە کە دەوڵەتی ئەمریکا کردی و هاتنەوەی تاڵبان بۆ ئەرگی کاخی ریاسەتی جمهوری پاکستان و بالاخره ئیستا لەوێ حاکمە و مەسئلەی چوونە دەرەوەی ئەمریکا لە عێراقا کە حتمما ئێوە گوێتان لێ بوو لە بەرنامەی پۆلیتیکی دوێنەیە باسەوەیانە کرد حتمما تا ساڵی ئایەندە تەواوی نیروهای ئێتلاف و ئەمریکا کە هان لە عێراق ئەڕۆنە دەرەوە. تا ئێستا بەحسی ئەوە نەبوو ئەو نیروانەوە هان لە کوردستانی عێراقا کە کەمیش نین بڕۆنە دەرەوە. ئێستا لە دوێنەوە باسەکەن کە ئەمریکا خۆی وتوی ئێمە ئەو نیروانیشە ئەبێنە دەرەوە. ئەمە مقدارێک بێستا تحرکی حکوومەتی ئیسلامی بۆ دەخادت بازم لە عێراق و لە ئەفغانستان و لە جێگەن ترا زۆرتر کردوەوە. بۆ دەلیلە ئەمە بەربەستەری ئەم تەغیراتی منتەقەیە لە خاوەرمیانە و ئارایشێک کە ئەمریکا بە نیروهای ئێتلاف بەتایبەت خوب لە ئەفغانستان چوو مەسەلەکە تەواو بوو و تاڵبان هاتوو. هێشتا لە عێراقا وانییە، هێشتا حزوری هەیە، بەڵام بە مرور تا ئاخری ساڵی ئێسا 2021 میلادی گەریکیانە کولەن لە عێراقا لە کوردستانە ئەوە نازە نیرویانە لە ئەقلیمی کوردستانە بیبەنە دەرەوە. ئەمە بێسا مەوجباتێکی تحرکی نظامی بۆ حکوومەتی ئیسلامی پیا کردووە بۆ بۆنەوەی ماڵێن ئەم تهدیداتە بە دەرەجەیەک متفاوتترە لەگەڵ گوزەشتە. دەرێکی ئەبێ جوابی پێ بدەینەوە، ئەبێ جوابی پێ بدەینەوە، ئەبێ خۆمانی بۆ ئامادەکەن. مەسەلەکە هەر ئەوەندەیە کە ئەمان ئەم شرایەتی جەدیدی سیاسیە ئارایشی چوونە دەرەوەی نیروهای ئەمریکا بینن ڕئیسی بە دەرەجەیەک سیاسەتی بێسا منتەقەی خاوەرمیانەی بێسا پێشکردووە بەر ئەساسی ئەم فاکتورانە دەنەتیجە ئەم تهدیداتاکەوە مقدارێکە بێسا ئیدامەدارتر بووە بە نسبەتی گوزەشت، وەگەرنە ئێمە شاعر بووین بە هاوکاری ئەحزابی ئیقلیمی کوردستان کە خۆیان کۆمەکیان کردووە تا عمقیترین و مەرکەزیترین مەناتقی کوردستانی عێراق سپای پاسداران و حکوومەتی ئیسلامی لە شکلکەشیان کردووە. متاسفانە زەربەیان داوە لە حزبی دموکرات و ئەحزابی ساکنی ئەوێ و تەلەفاتی گیانیان لەو کۆمەڵانی خەڵکە و لە حزبی دموکرات گرتووە، بەڵام مەقتەعی بوو. ئێستا مقدارە باتۆجە بەم فاکتورانە باتۆجە بەوە کە هەڵبژاردنێکیش لە عێراقا ئەلعان ها لە بێسڕا دەستوری کارە و ئیقباڵی ئەوە هەیە ممکنە ببێکە حەشتی شەعبی و دەستەی وابەستە بە حکوومەتی ئیسلامی دەستیبان پیا بکەن بە دەلیلی سەرفی هەزینەهای میلیۆنی و میلیاردی بۆ ئەم مەسەلە لەلایەن حکوومەتی ئیسلامی و کولە ئەمانە زەمینەهایەکی فراهم کردووە بۆ ئەم نوع تهدیداتە کە مقدارێ ئێدامەداری کردووە. چه انتظارێک لە خەڵکی کوردستانی ئێران هەیە یا کوردستانی عێراق؟ لە زەمن مەسەلەکە لە کوردستانی کولەن لە عێراقا پێش ئەم ماجرای مەسەلەی تاالبان و ئەوزاعی سیاسیە ئیسلامی سیاسی و حکوومەتی ئیسلامی لە عێراقا لە لوبنانە لە سووریا کۆتە ژێر زەربی ئێترازاتی کۆمەڵانی خەڵک. ئێمە ئەومانە شاهدین، خۆش تەجروبەت کردووە و شاید بڵێ دەها بەرنامە تەهیە کردووە هەر لەم ڕابتە لەم تەلەڤیزیۆنی ئیسکرا کەوتە ژێر زەربی ئێترازی کۆمەڵانی خەڵک و مردم لە گەورەترین شارەکانی عێراقا وەکو بەغداد، وەکو بەسرە، وەکو کەربەلا، وەکو نەجەف وتیان ئێران بەرە بڕوات و بە قەوڵی ئێوە ئیشارەتان پێکرد بنەری خامنەیی و سپای قودس و خومەینی و ئەمانیانە ئاور تێبەردا، حتا بە تەعەڕوزی ترین حرەکەت حملەیان کرد بە
کنسولگەریگەر حکوومەتی ئیسلامی لە کەربەلا و لە دەفاتری حکوومەتی ئیسلامی لە بەسرا. دە نەتیجە ئەمە بالاخره زەربێ بوو کە کۆمەڵانی خەڵک بەرابەر بەم حکوومەتی جمهوری ئیسلامیە نوعی حزوری لەوێ خسیانە ژێر فشار لە لوبنانە هەر ئەم شعارانە وجودی بوو وەختی اعترازاتی کۆمەڵایەتی دەستی پێکرد پارەکە و ئەوەڵین شعارەکانیان دژ بە حکوومەتی ئیسلامی بوو. لە سووریا تەلەفون و ناڕزایەتی بەرابەر بە حزوری جمهوری ئیسلامی زۆرتر و زۆرتر بوو. دە نەتیجە ئەمە پێشزەمینەهایەکی ئێعترازی و مبارزاتی لە عێراق و لە منتەقا وجودی هەیە. بەنظر من تەوەقعی ئێمە لە کۆمەڵانی خەڵک لە کوردستانی عێراقا زۆرە. ئەویش ئەوەیە کە ئەوەڵان ئەبێ فەزایەکی ئێعترازی و مبارزاتی و ناڕزایەتیەکی کۆمەڵایەتی سازمان بدەن بەرابەر بەم هەموو حزوری نیروهای سەرکوبگەری حکوومەتی ئیسلامی لە شارەکانی کوردستانی عێراقا. لە هەموو شارێ دەفتەریان هەیە، مەراکزیان هەیە، کنسولگەریان هەیە لە کوردستانی عێراقا. من کۆمەڵانی خەڵکە توانن بە بەشداریەکی کۆمەڵایەتی بە ڕێپێوان بە تۆمار بە ئێعتراز ئەم فەزا دروستکەن کە تەواوی دەفاتری ئەم دەوڵەتی ترۆریستی حاکمانی حکوومەتی ئیسلامیە لە کوردستانی عێراق جەم ببێتەوە. و ئەمە باشترین نوعی حمایەتی کۆمەڵانی خەڵکە لە ئەحزابی مخالفی ئێرانی کە هەن لەوێ و باشترین و پڕدەستاوەرترین حمایەتی کۆمەڵانی خەڵکە لە ئێعترازاتی مردم لە ئێرانە. دەنیچە تەوەقع ئێمە ئەوڵی تەوەقعمان ئەوەیە کە کۆمەڵانی خەڵک بە تێکڕا ئیجماعێک بەشداریەکی وەسیع ئیجادکەن بۆمە کە تەواوی دەفاتری حکوومەتی ئیسلامی کنسولگەریەکانی ئەناسرەکانی لە کوردستانی عێراقا جەم بکرێنەوە و ئەم جامعە ڕەحەت بێ بە دەست ترۆریزمی حکوومەتی ئیسلامی. حداقل لە یەک ساڵی ڕابردووە زیاتر لە 10 نەفەر مخالفی حکوومەتی ئیسلامی بە وەسیلەی ترۆریزمی تورکیە و حکوومەتی ئیسلامی بە تایبەت کە زۆرتر بووە ترۆر کراوە و مردم خواهانی ئەوە بوون کە نیروهای ئەمنیەتی و نظامی و ترۆریستی دەوڵەتی تورکیە و حکوومەتی ئیسلامی لەو مەناتخان نەمێنن، دەفاترەکانیان جەمەوە بکرێت، کنسولگەریەکانیان جەمەوە بکرێت، کنسولگەری جمهوری ئیسلامی ئەگەر وەکو ڕابطەی دەوڵەتە لە بەغداد بێ، نە لە هەموو شارەکانی ئیقلیمی کوردستان و کوردستانە. ئەمە تەوەقعێکە بە نەزەر ئێمە هەمانە ئاکتیویستەکانی ئەو جامعە، فعالینی ئەو جامعە، شەخصیەتای مهمی هونەری ئەدەبی سیاسی ئەو جامعە ئەتوانن تاسیریانە چون ئەکسەریەتی ئەمانە کۆمەڵانی خەڵک ئێمە خۆمان لەوێ ژیانمان کردووە. من زیاتر لە 10 ساڵ لە کوردستانی عێراق بالاخره حزورم بووە، ئەزانم مکانیزمی ئەوێ چۆنە. لەگەڵ ئەم ئەحزابی شەوا حزوریان هەیە لەوێ ڕابطێکی دۆستیان هەیە. باشترین وەختە کە ئەو برایەتی و دۆستیە بەم شکڵە لە ئێعترازات بە حکوومەتی ئیسلامی لەناو جامعە شکڵ بگرێت و ئێمە مۆزەفین، مردمی کوردستانی عێراق مۆزەفن لە مەحزابە لە هەزاران زیاتر نزیک بە 30,000 مردمی مخالفی حکوومەتی ئیسلامی کە گیانیان لە کوردستانی عێراقا لە خەتەر بووە هان لە شارەکانی کوردستانی عێراقا پەناهەندەن لەوێ ژیانەکەن، گشتیان هان لەژێر تێغی ترۆریزمی حکوومەتی ئیسلامیە. ئەگەر بگەڕنەوە هان لەژێر تێغی ئەگەر ئیعدام نەکرێن زیندانە، نەداریە، مەحرومیەتی ئیجتماعیە. بەنظر من باشترین شێوە و وەختیەتی مردم لە کوردستانی عێراق بەم شێوە دفاع بکەن و بەرابەر بە حزوری بەربڵاوی حکوومەتی ئیسلامی و نەهادای ترۆریستی ڕاوەستن. نیسان و دنیا زۆر سپاس. ئەگەر دەکرێت بڕێک کورتتر جاوی پرسیارەکەم دێەوە بڕێک وەختمان کەمە لێرەدا فقط دەمەوێت یەکشت بۆ بیربێنمەوە. چەند ڕۆژ لەوە پێش پێما پێنجشەممە بوو لە تەڕەف میتی تورکیەوە شکری سەرحەد ترۆرکرا کە سەر بە کمیتەی شەهیدانی پێکاکا بووە. دوایە یەک مانگە و چەند ڕۆژ لەوە پێش لە هەولێر موسا بابەخانی ترۆرکرا کە سەرخۆشی لە بنەماڵەکەی دەکەین و هەروها دەمەوێت ئەوە ژوە بیربێنمەوە حکوومەتی هەرێمی کوردستان وەک ئوستانێکی دیکەی ئێران عمل دەکا
تەواوی ئەو شتانە ئەگەر لە بیرمان بێ 5 ئاگۆست یا 3 ئاگۆست بوو نەوچیروان بارزانی چوو بۆ مەراسمی سەوگەندی ئیبراهیمی ڕەیسی لەوانەشە لەوێ پرسوڕایەکیان لەسەر و حملەیە کردبێ وەش شتی تێدانە دوای ئیتحادیە هەنیش یەکێتی هەمیشە لەگەڵ جمهوری ئیسلامی دەستی برایەتی داوەتێ بۆیە ئەسڵەن سپایی بەدر لەوێ زۆر دەسەڵاتی هەیە ئەمە یەک شتی دیش وە بیر بێنمەوە و پرسیاری دوم دەست پێ بکەم ئەویش ئەوەیە نیسان نەودینیان مستەفا سەلیمی لە زیندانی سەقەت شۆڕشیان کرد چەند نەفرێک هەڵاتن ئەویش خۆی گەیاندە کوردستانی عێراق یا باشوور کە بە ئیسلا هیوایەکی هەبووکەوە برامن بە ئیسلا تەحویلم نادنەوە بەڵام تەحویلیان داوی ئەعدامێکردنەوە سەرخۆشی لە بنەماڵی ویش دەکەین پرسیاری دومەوەیە بۆ ئیبراهیمی ڕەیسی کوردستانی وەک ئەوڵین ئوستان هەڵبژاردو بۆ نەچۆتە مەسەلەن ئیسفەحان یا یەزد یا خوراسان یا جێیەکی دیکە ئەویش کەنجە ئەوڵی مهر ڕۆژێکە کە مەدارس دەکرێنەوە هەلعانەکانەوە چی ئیشارەت پێکرد بەشی ئەوڵدا مەعەلیمەکان لە حاڵەی احتسابدا باشە دایانەوێ یا شتێکی دیکە ئەوەش مهمە کە مەدرسە کارنامەی ناداتەوە بە شاگرد دەڵە دەبێ بابت دایکیان کە دەگەڵێت دڵە نادەین یعنی ئەوە بەڕاستی جمشی اعترازی لە سازی مەگە ژن بە شەر نییە ئینسان نییە لە قەرنی 21 و ئەوەی ڕفتار دەگەڵ بکەیت فەرموو وەڵە خب مەسەلەی سەفەری ڕەیسی بە ئەوڵین سەفەری ئوستانی بە قۆڵی خۆیان ئەڵێن پێ ئەوڵین سەفەری ئوستانی ڕەیسی بە کوردستان بە نەزە من هەر لە ڕووی ئەوەیە کە بالاخەرە سەفەرێکی کردبێت نەک لە ڕووی زەعفی کۆمەڵانی خەڵک یا ئاعترازات یا تەوهمێ بە نەزەری من مردمی کوردستان بە ڕەیسی و کولی نظامی حکوومەتی ئیسلامیان ببێت بەڵکو کوردستانیش وەکو باقی ئوستانەکانتر کۆمەڵانی خەڵک لە کوردستانیشە ئەوە نازم و تەنەفرن لە ڕەیسی و حکوومەتی ئیسلامی کە سایری بەخشای ئێرانە لە کوردستانە اتفاقا لە 14 گوزەشتەوە تا ئێستا تەنەفرێکی زۆر عەمیق و ناڕەزایەتیەکی زۆر کۆمەڵایەتی بەرامبەر بە حکوومەتی ئیسلامی بووە کە خۆمان تەجروبەمان کردووە هەمیشە بە زەربی حکوومەتی نظامی و میلیتاریزم و بێسا لەشکەرکەشی و ئێدام لە فرودگاکان و ئەوانە توانی بێت مستەقەر ببێت دەنەتیجە بەنەزە من لە ڕووی یەکی لە سەفەرگەر ئوستانیە کە بۆیە کردووە نەک لە ڕووی تەوهماتێکەوە کە مردمی کوردستان بەرامبەر بەم بێسا جنایەتکارە هەیان بێت وە ئەوێ ڕووی ئەوە کە مردم بەتەوە من استقبالی لیەکەن هەڵبژار بێ من ئێمە داوامان لە کۆمەڵانی خەڵک ئەوەیە کە ئەوە نازەکە مەوجێک دەریایەک لە تەنەفر لە ڕەیسی وجودیە تەبدیلیکەن بە ئاعترازی خیابانی بە شعارنویسی بە تەحریمی بێسڵا ئەو مەراسمانە کە بە زەربی تەهدیدی ئەمنیەتی خەریکن بەرگوزاریەکەن کە تعدادێ حتمەن بە زەربی بێسا تهدیداتی ئەمنیەتیە بن بۆ ئەبەن بۆ استقبال یا ئەیبەنە ساڵۆن های سخنڕانی ئەمانە بالاخەرە هەمیشە ئەم دەوڵەتانە بووە هیچ تەوهمێ بە نەزە من لەناو جامعە ئیجاد ناکە کۆمەڵانی خەڵکی کوردستان لەو بەشن لە مردمی ئێران کە هەمیشە تەنەفرێکی عەمیقیان بەرامبەر بە ڕەیسی و بە حکوومەتی ئیسلامی بەتایبەت بە ئەو کە ڕئیسی قۆی قەزایە بووە لە یەکێ لە ئوستانگەرێکە کە زۆرترین بەشی ئێعدام و دەستگیری داوە زۆرترین ئەگەر لە بلوچستانە نەفتبەریان کشتووە لە کوردستانە کۆڵبەریان کشتووە هە لە دەورەی خۆی قەزایە ئەم ڕئیسیە و ئیسا زۆرتریشە بووگە هەر دوێنێ پێم وایە بەتاسفانە دوو کۆڵبەر گیانیان لە دەستاوە دەنەتیجە من فکرەکەمەوە ئەوە مهمە کۆمەڵانی خەڵک نیشانی بدەن کە بەرامبەر بە سەفەری ئەم قاتڵە ناڕازین و دەنگی ئەترازی خۆیان هاودەنگی یەکتر ئەکەن و لە مەراسمەکانە قەتعا نەزانم بەشداری ناکەن و جوابی تهدیدهای ئەمنیەتی شەدەنەوە لە هەر کوێ دەرفەتیان بوو شعارنوویسی بکەن بێسا هەر بێنەر و هەر شتێکی ڕئیسی هەیە جوانان ئەتوان نەخشێکی زۆر مهمیان بێ ئاوری تێبەر بدەن و بنووسن لە تاجیکستان هەر وەکو پشکڵ دکترا بۆ ئەو بڵاوکەن و ڕئیسیش یەکێ لەوانەیە مەسخەرەی بکەن تەمەسخوری بکەن و حتمما شتێکی وا قەزایەکی ئاوایە ترازی و مبارزاتی لەناو کۆمەڵانی خەڵکا بەرامبەر بە ڕئیسی ئیجاد
لسان نێودنیان 30 ثانیە تا 1 دقە بە عنوانی ئاخرین پرسیار وەک کومیتەی کوردستانی حیزبی کۆمونیستی کرێکاری چی انتزارێکت لەو ئەحزابە هەیە لە کۆمەڵ و لە حیزبی دموکرات چ بکەن بە نەزەریەوە؟ لەوە حزابە بە نەزەمە تەواقمەوەیە کە مقداری تیشتر بەرابەر بە ئەقداماتی دەوڵەتی مەرکەزی عێراق و کەوتویان ئێمە ناتوانین جواب بە بێسا تادیداتی کە یەکی ڕئیسی ئەمنیەتی دقیقەن کومیتەی ئەمنیەتی دفاع لە بێسا پارلەمانی عێراقا کە وتوی ئێمە ناتوانین جوابی تادیداتی ئەمنیەتی سپای پاسداران و دەوڵەتی بێسا حکوومەتی ئیسلایم بدێنەوە وەلایەنی حاڵا ئەقلیمی کوردستانیش باسی کردووە کە ئەم مەسەلە مربوطە بە مەسعود حەیدەر وتویە مربوطە بە مەسئلەی جوابەکە مربوطە بە دەوڵەتی مەرکەزی و پاسیەدەن بە یەک ئەمان تەوەخۆیان لێ مەتاکەن کە جوابێکی سەریع بدەنەوە لە حرمەت و کەرامەتی ئەمە حزابە دفاع بکەن و ڕووبکەنە کۆمەڵانی خەڵک وەکو ئێمە کە فەراخانمان داوە بەرابەر بەم حمەڵاتە کۆمەڵانی خەڵک لە کوردستانی عێراقا بێسن و ئێمە ئامادەین و ئەلامەکەین کە لەگەڵ ئەحزابی ئۆپۆزیسیۆنی مستەقل لە کوردستانی عێراقا خطاب بە کۆمەڵانی خەڵک لە ئێرانە واردی بێسا فەراخان ببین بۆ هەر نەو ئەقداماتێکی کۆمەڵایەتی کە بتوانێت دەستی تهدید و جنایەتی حکوومەتی ئیسلامی لەسەر ئەحزابی ئۆپۆزیسیۆن و مردمی کوردستانی عێراق و کوردستانی ئێران کۆتا بکاتەوە. من ئەوە پەیامە پێم وایە زۆر عملیە زۆر تەجروبەمان کردووە وەختێ 3 نەفەر لە عەزیزگەر مردمی کوردستان ڕامین و زانیار و لوقمانیان لە حەڤەی شەهریوەری 97 ئەعدام کرد فەوری ئەحزابی سیاسی هەمومان بە تێکڕا فەراخانی ئاعتیسابماندا و لە 21 شەهریوەرە قودرەتمەندترین ئاعتیسابی عمومی بەرابەر بەم بنیام کوژیە و تۆپبارانی دوو حزبی دموکراتەکە ئەنجامی کرد ئیسەیش بە نەزەر من ئەکرێ. ئەمانە تەوەقعاتێکی واقعیە لە ئەحزابی ئۆپۆزیسیۆن هەیە و داوایشمان لە مردمی کوردستانی عێراقەیە حمایەت بکەن دفاعکەن لە کەرامەت و حرمەتی ئەم ئەحزابەوە خۆیان حتمەن دفاع بکەن و دەست بدەینە ئەقداماتێکی بە تێکرا کۆمەڵایەتی بەرابەر بە جنایەتی حکوومەتی ئیسلامی. ئینسان نەودینیان دەست خۆش هیوای ساغ و سلامەتی دووە دەکەم حتمما هەفتەی دیکە هەفتەی ئایندا مزاحمت دەبمەوە یەک دوو بەرنامەی دیکە پێکەوە دەبەستین لەسەر زۆر سپاس بینەرانی بەڕێزی تەلەڤیزیۆنی ئیسکرا لێرەدا بەرنامەکەمان کۆتایی پێدەین زۆر سپاس دەکەم کە ئەو بەرنامانە چاوەڕێ دەکەن ئەو کاتە باش.